جسی سردی هاوژینەکەی لە کۆڵناوە و بە جەستەی شەکەتیەوە لەگەڵ دوو منداڵەکەی بۆ گەیشتن بە هەوارێکی ئارام هەنگاو دەنێت. سەردار ئیبراهیم نەژاد لەگەڵ هاوژین و دوو منداڵەکەی ڕێگەی هاتوونەهاتی کۆچبەریان گرتە بەر. ئامانجی ئەوان گەیشتن بوو بە وڵاتێکی ئەوروپا، بەڵام نەخۆشی دڵ چیرۆکی ماندوێتەکەیان دەگۆڕێت بۆ تراژدیا و لە نیوەی ڕێگەدا کە بۆ یونان دەچوون مهری نەبیزادەی هاوژینی گیان لەدەست دەدات. زۆر ماندوو بوو خێزانەکەم، قەلبی ناڕەحەت بوو. دوای لەنێر جەنگەڵدا ماینەوە شەو بوو، شەوەکەی کتمان بەش بەڵکو بڕێک حەسێتەوە ئیسراحەت بکە. سپەینەبانیەکەی دیار بووکە باشتر نەبوو، ئەمە لەو شوێنەی کە شەوەی لێی مابووینەوە بۆ سەر جادەیەکی لێ بوو کە جادە خاکی بوو، نزیکەی 200-300 متری فاسیلە هەبوو. لەو ماوەی ئەو 200-300 متریدا بخۆم خێزانەکەم لە کۆڵێ ناهێنامە سەر جادە خاکیەکە. کاکە جیانەوەش بارودۆخەکەمان. سەردار خەڵکی شاری سەردەشتە لە ڕۆژهەڵاتی کوردستان. دوای ئەوەی نەخۆشی هاوژینەکەی شەکەت دەکات، دوو منداڵەکە بە دیار دایکیانەوە جێدەهێڵێت و بۆ داواکردنی هاوکاری دەچێتە سەر ڕێگەی خەڵک. بەڵام سەرەڕای ئەوەی کەس هاوکاری ناکات، لە گەڕانەوەدا فریای ئەوە ناکەوێت لە دواییین ساتەکانی ژیانیدا وێنەی خۆی لە چاوانی مهری هاوژینیدا ببینێتەوە. نەفەسی بەچاکی بۆ هەڵنەدەچێشرا لە قەراغ جادەکە کە دامنا چوومە سەر جادەکەی. هاوارم دەکرد بۆ خەڵک، هاوارم دەکرد بۆ ماشینان کە ڕای بگرن کە دەفریامان کەون، وەلی بەداخێکی گرانەوە هیچ کەس دەفریامان نەهات، هیچ کەس ڕای نەگرت. کە چاوم لێکرد هەناسەی هەر دەهات و کەمتر دەبەوە، چوومەوە لای دیار بوو هەناسەی زۆر زۆر کەم بووە. بخۆم نەفەسی مەسنوعیم دایە دەستنەکەم بخۆم نەفەسی مەسنوعیم دا دەستم لەسەر قەلبی دانا، هیچ یعنی شتەکار دەهات و بەرەو خراپون دەچوو. کەڕەتی ئاخر کە نەفەسی مەسنوعیم دا دەستی سەری لەنێو دەستانم دابوو، منداڵەکە یەکیان لەو لای بوو، یەکیان لەو لای بوو. خوێنی بەدمولوتان دەهات سەری بەر بۆوە، سەری بەر بۆوە. زانیم تەواو بووە، زانیم نەماوە، هیچم لەدەست نەهات. دانیشتم لەوێت لەکنی دەستم کرد بە گریانێ. هەفتەیەک بەسەر ڕووداوەکەدا تێپەڕ بووە تەرمی مهری لە ساردخانەی شارێکی یۆنانە و سەردار و دوو جگەرگۆشەکەشی لە کامپی پلایکۆ کەرەنتین کراون و ڕۆژانە تەنیا یەک کاژێر دەتوانن لە ڕووناکی و ئاسمان چێژ ببینن. پۆلیسات لێکی جیاکردینەوە، ئەمنۆ منداڵەکانی هەڵگرت، ئەمەی بردە زیندانێ، ئەمە دوو شەو لە زیندان بووین. دوای پێم دەکوتن لەوێ دەمگوتە من بزانم تەرمی خێزانەکەم چی لێهاتووە. کوتیان تەرمی خێزانەکەت لە شارێکی دیکەیە. سەردار ئێستا بیری لای دەرباز بوون بۆ وڵاتانی دیکەی ئەوروپا نەماوە. هەموو داوایەکی ئەوەیە کە تەرمی هاوژینەکەی پێبدرێتەوە بۆ ئەوەی لە زێدی خۆی لە کوردستان بە خاکی بسپێرێت. داوا لە هەموو ئەو کەسانە دەکەم کە ئەو فیلمەی دەبینن بە هەر وەسیلەیەکی بێ یارمەتیمان بدەن کە تەرمی خێزانەکەم بەڕێکەمەوە بۆ کوردستان لێرە نەمێنێ. ساڵانە لە ڕۆژهەڵاتی کوردستانەوە هەزاران کەس بەهۆی خراپی باری ئابووری و بۆ بەدەستهێنانی ژیانێکی باشتر ڕوو لە وڵاتانی ئەوروپی دەکەن. بەڵام بەشێکیان بە ئامانجەکانیان ناگەن و چیرۆکی ژیانیان بە کارەساتی جیاواز لەم کەمپانە دەنووسێتەوە و بەشێکیشیان بەر لە گەیشتنیان بە کامپەکان چیرۆکەکەیان کۆتایی دێت.